بە دڵنیاییەوە لە ژیانی ئەمڕۆدا کەلتوری کارگێڕی لە قوتابخانەکان یانی بۆتە یەکێک لە فاکتەرە کانی سەرکەوتنی قوتابخانە یان خوێندنگاکان. یانی بە خوێندنگاکان یان ناوەندەکانی خوێندنگا بە تەنها سیستەمێکی کارگێڕی نییە بەڵکو دەتوانین بڵێین ڕوحێکە کە وا دەکات لە قوتابخانەکە توانا بە توانای قوتابیەکانمان مەسەن گەشەیان پێ بکات داهێنانیان پێ دروست بکات بەرەو پێشەوە بچن بۆیە دەبینین ئوستا گیان لە هەر قوتابخانەیەک ئەگەر لەسەر بنەمای ڕێز و خۆشەویستی و بیرکردنەوەی ڕەخنەگرانە هەبێ و لەسەر بنەمای هاوکاری و کۆمەکیەکی باش هەبێ ئەوا ناسنامەی ئەو قوتابخانە بەوە دەناسێتەوە کە قوتابخانەیەکی پێشکەوتووە یان لانی کەم دەرگای پێشکەوتن بە ڕووی هەموو ناوەندەکەدا دەکرێتەوە هەر لە بەڕێوبەرەوە تاکو دەگاتە کارگوزارێک و زۆر جار ئێمە بەداخەوە وا تێگەیشتووین کە ناوەندەکانی خوێندن تەنها شوێنێک بێت بۆ وانەوتنەوە بەڵێ شوێنێکە بۆ وانەوتنەوە بەڵام لە پاڵ ئەوەشدا بەڕاستی ئێمە دەبێ بیر لەوە بکەینەوە کە نەوەیەک پەروەردە دەکەین بۆ داهاتوو کە بەرپرسیار بێت، کە دڵسۆز بێت، کە بە سوود بێ بۆ خۆی، بۆ خێزانەکەی و لە پاشان بۆ کۆمەڵگاکەشی کاریگەری مامۆستا ئەرێنی یوسف هەبێ. دینە سەرەوە تان زۆر جوان هێنا من پێم خۆشە لێرەوە باسی ئەو بکەین ئێمە مێژوویەکی دوور و درێژمان نییە لە بواری کارگێڕی بەڵێ. قوتابخانەکانا ئەو مێژووی کە هەمانە زیاتر شەفەیی و وەرگیراو واتان گواستنەوەیە لە تۆوە بۆ من هاتووە لە من بەڵێ. بۆ یەکی کە لە ئەزموونەوە بەڵێ. زیاتر هاتووە ئێمە ئەزانین هەموو ئەزموونێک پێویستی بەوەیە لە ڕووی تیۆر و باکگراوندەوە پاڵپشتی بکرێت بۆی کە دروستە. بۆی کە وای لێ بێت بخوێندرێ یان فێری ببین یان جۆرێک لە پەروەردە لە خۆی بگرێ. بە دڵنیاییەوە. ئێمە ئەم کارگێڕیە ئەگەر سەیری بکەین لە دنیا مێژوویەکی دوور و درێژتری هەیە گەر بچینەوە بۆ لای ڕۆژهەڵاتی دوور لای هندییەکان، لای چینییەکان، لای کۆنفۆشیوسییەکان بە تایبەتی و بگەڕێینەوە بۆ لای فیرعەونییەکان، بەڵێ. جۆرێک لە سیستەمی کارگێڕییان هەر هەبووە گەرچی بە شێوە زانستییەکەی ئەمڕۆ بە پێشکەوتوو نەبووە. دڵنیاییەوە. ئێمە چۆن لەم مێژووە بڕوانین یان مەسەلەن تەسەوری تۆ چۆن ئەبێ؟ وەڵا بە دڵنیاییەوە گەڕانەوە بۆ مێژوو گرنگی و بایەخی خۆی هەیە بۆی ئێمە زیاتر لەم چەمکە تێبگەین. بۆ نموونە وەک خۆشت فەرمووت لە میسۆپۆتامیا یان لە وڵاتی نێوان دوو ڕووبار بۆ نە میسریە کۆنەکان لەگەڵ عەفو میسریە کۆنەکان و سۆمەریەکان یەکەمین گەلانێک بوون وەک مێژوو باسی دەکا کە سیستەمی کارگێڕیان دایەناوە بەس وەک بەڕێزت باست کرد بەو شێوەی ئێستا نەبووە بە دڵنیاییەوە بۆ نموونە یەکێ لە تایبەتمەندیەکانی وان نووسینیان داهێناوە لەگەل نووسیندا خەراجیان کۆکردۆتەوە تەبەن ئەو کاتە باج نەبووە خەراج بووە ئەم پێویست بووە ڕێک بخرێ باشە پێویست بە تۆمار بکرێ کەواتە خۆی ئەمە لە خۆیدا ڕێکخستنێکە یەکێکە لە بنەما سەرەکیەکانی کارگێڕی ئەمە لە لایەک لایەک تریشەوە عەفوم کە هەتا بۆ پاراستنی قەوارە سیاسیەکەی خۆیان هەتا بۆ جەنگ کە پشت بە پلان و ڕێکخستن و سەرکردایەتی دەبەستێ ئەمانە هەموو جێی بۆتەوە لە ئیدارەدا ئینجا دوای ئەوە هاتوتەوە بۆ فەرمووت بۆ ئەو شوێنانەی کە خۆت کەواتە باست کرد. تۆمارکردن یەکێکە بێ لە بڕبڕە پشتی دروستبوونی بە کارگێڕی دڵنیاییەوە بە ئا ئەمە دڵنیاییەوە. شتێکی زۆر گرنگە مامۆستا یوسف ئەگەر ئێستا هەر ئەوە ئەمانبا بەرەو بابەتێکی تۆزێ قوڵتر و زانستیتر ئەویش ئەوەیە ئێمە ئەگەر سەیری ڕابردووی خۆمان بکەین کە دوایی نەسەری و بە تۆزێ زیاتر بەڵێ. باسی ئەکەین ئەویش ئەوەیە ئێمە ئەم مێژووەمان تۆمار نەکردووە لە یانی ئێمە بەشداری ئەو تۆمارەمان نەکردووە کە هەیە لە ڕابردوو ئەگەر هەشبێ لە میللەتانی ترەوە بۆ ئێمە ماوەتەوە زیاتر لە ڕێی وەرگێڕان و گواستنەوە و مامەڵەکردنمان بووە واتا بۆ نمونە کەسێکمان چۆتە دەرەوە خوێندوێتی لێوە هێناوێتیەوە با بچین بۆی کە بزانین یەکەمین زانکۆ یان یەکەمین دامەزراوە جوانتر وایە بڵێین قەدمۆسی یۆنانی دەزگاکەی ئەفلاتون بەڵێ. لێوە کارگێڕی دەست پێ ئەکا ئێمازین بە بەڵێ. مانا زانستیەکەی ئەگەڕێتەوە بەڵام هێشتا ئەمەش هەر کامڵ نەبووە بۆ نمونە گەر بەرەو بەرەو سەر هەڵکشێین بەرەو سەدەکانی ناوەڕاستوانە قسەیەکی تیا بکەین بەڵێ. خراپ نابێت بینەرانی بەڕێز و خۆشەویست مامۆستا یوسف قادر مامۆستای ڕاهێنەر و پسپۆڕی بواری کارگێڕی و ماستەر لە بواری کارگێڕیە یەکێکە لەو کەسانی کە ئێمە لەمڕۆ زۆر پێویستمان بە وزە و ئیمکانیاتی ئەم جۆرە کەسانە هەیە کە شرۆڤە و تێگەیشتنەکانی خۆیمان هەم لە ڕابردوو هەم لە ئێستایا بۆ ڕوون بکەنەوە. بۆیە پێویستمان زانی بۆ ڕادیۆ و تەلەفیزۆنی سلێمانی ئەم ڕوونکردنەوە بەین. مامۆستا یوسف بێینەوە بۆ لای جەنابت، بەڵێ تۆ گیان. لەو تێگەیشتنەوە چۆن ئەو گەشتە دەست پێ بکەین؟ وەڵا بە دڵنیاییەوە بزانین بۆ ئەمڕۆ بۆچی گرنگە یانی ئیدا ئەو کەلتورە، کەلتوری کارگێڕی لە قوتابخانەکان یان لە ناوەندەکانی خوێندندا. بەڵێ. ئەگەر واز لە مێژوەکەی بێنین چونکە قسەی زۆر لەسەر بکەین لەبەر ڕەچاوکردنی کاتەکە ڕەنگە کاتی زۆر بوێ. ڕاستە فەرمی بەڵام شتێک هەیە ئێمە لەو مێژوە زۆر گرنگە باسی بکەین باشە. ئەویش ئەوەیە هەر قۆناغێک بۆ نمونە قۆناغی کلاسیکی کارگێڕی وەربگرین لەم قۆناغە ئەبینین زیاتر لایەنی زانستی پەیڕەو نەکرا واتە تێکەڵ بووە لەگەڵ شتی تر لەگەڵ بەڵێ. فەلسەفە بووە لەگەڵ ئەدەبا جاری وا تێکەڵ بووە جاری وا لەگەڵ ئایینا تێکەڵ بە تایبەت لە سەدەکانی ناوەڕاستە. بەڵام هاتنی قوتابخانەی هاوچەرخ بە دوایبەتی دوای ڕینسانس و دوای شۆڕشی پیشەسازی کە بەڕێزتان پسپۆڕن لەو مەجالە و شارەزاترن، ئەمەوێ بزانم کاریگەری ئەم شۆڕشانە چی بووە یا مەسەلەن چۆن لەمە تێبگەین؟ دەست خۆش مامۆستا وەک فەرمووت ئەوە لە سەدەکانی ناوەڕاستدا لە پەرستگاکان لایەن پیاوانیەکانیشەوە حەتمەن بەکارهێندراوە بۆ بەڕێوەکردنی ڕێوڕەسمە ئاینیەکانی خۆیان بەڵام دەرکەوتنی ئیدارە وەکو بڵێ تیۆریی کلاسیکی وەرگرێ یان بە دەرسی وەکو زانستی لێبێ بەڕاستی دەگەڕێتەوە بۆ سەردەمی دوای شۆڕشی پیشەسازی شۆڕشی پیشەسازی خۆمان دەزانین پێشتر ئیش و کارەکان لە ماڵەکانا بوون کە کارگە گەورەکان دروست بوون، خەڵکەکان گەشتیان کرد، ئەمەش لێشاوێکی زۆر لە کرێکاران دروست بوو، حەتمەن واقیعەکە پێویستی بەوە بوو ڕێک بخرێن. بۆیە لەو کاتەدا دەبینین فدریک تایلەر و هێنری فایل ئەم دوو کەسایەتیە دەرکەوتن و گرنگیان زۆر بە ئیدارە دا وەکو زانست. بۆ نمونە یەکێ لە تایبەتمەندیە جوانەکانیان ئەوە بوو بنەماکانی کارگێڕیان دانا کە بنەماکانی کارگێڕی خۆی دەبینێتەوە لە پلاندانان، لە ڕێکخستن و لە ئاڕاستەکردن و پاشان چاودێری و هەڵسەنگاندن و بەدواداچوون. یەکێ لە تایبەتمەندە جوانەکانی ئەوە بوو دابەش کاریان دابەش کرد واتە بەرپرسیارێتی مەسەلەن بەڕێوەبەر هەبوو لەگەڵ کارمەند هەبوو بۆی کە هەڵەیەک ڕوویدا لە شوێنێکا بزانن کێ بەرپرسیارە یا لانیکەم هەر کەس و بتوانێ ئیشی خۆی لەسەر بکا هەتا وردە وردە دوای جەختیان لەسەر ئەوە کردەوە کە کرێکارێک هەڵبژێرێن گونجاو بێ و لانی کەم ببێتە پسپۆڕ بە ئەنجامی دووبارەکردنەوەی بۆ ی زۆترین بەرهەم یا زۆترین کاڵا و شمەک بە شێوەیەکی تەندروست بەرهەم بێنێ. چونکە بیرمان نەچێ ئیدارە یەکێ لە تایبەتمەندە جوانەکانی ئەوەیە کە تۆ شتێک بەرهەم دێنی بە کەمترین تێچوون بێ و بە گەورەترین کەڵک و سوود بۆ لەو کاتەشا بیریان لەوە هەر کردۆتەوە بۆیە سەرەتاکانی ئیدارە لەوێوەدا سەری هەڵدا و گرنگ بوو بەڵام ئەو کاتە بیرمان نەچێ هەر گرنگی بە چی دەدرا بە ئینتاج بە بەرهەمە درا کەمتر گرنگی بە مرۆڤ درا بۆ لە ڕۆژەکە شانزە سەعات کاریان دەکرد ئینجا دوای ئەوە سەندیکا دروست بوو ئینجا کاریان لەسەر کارەکە کەم کەنەوە ئێستا بۆ ئەمڕۆ دەبینی ستانداردی ئیشکردن ئەگەر هەڵە نەبم هەشت کاتژمێرە لە ناوەندەکاندا لە شوێنە فەرمیەکان یان ئەو شوێنانەدا بەڵام لەو کاتەوە سەرچاوەی گرتووە مامۆستا ڕێباز ئەگەر بێین دواتریش باس بکەین زۆر کێشەمان نابێ ئەگەر ڕوخسەت بێ من لێرە یەک بۆچوونی تر باشە من لە قسەکانی تۆ وا تێگەیشتم کاتێ کە باسی کارگێڕیەکەین بە تەنیا یەک لایەنی مرۆیی ناگرێتەوە. دەکرێت چەند لایەنێک بگرێتەوە. لایەنێکی کەش هەیە کە نا مادییە واتە بەرجەستە نییە واتە ئەتوانین بڵێین لایەنی دەروونی تیایە، لایەنی فیزیکی جەستەیی تیایە، لایەنی مادی و سەرمایەگوزاری تیایە، لایەنی بەرهەمهێنانی تیایە. ئەم قسانەی من دروستن؟ زۆر دروستە مامۆستا. خۆی ئیدارە هەتا قسەیەک هەیە دەڵێت دوو کەس لە هەر شوێنێک بن پێویستیان بە ئیدارەیە. پێویستە یەکیان بەڕێوەبەر بێ. ئێستا بینین لە دەرەوە ئەو هاوڕێیانەمان کە خوێندویانە مەسەلەن بین ئەڵێ کافتریایەک دوو کەسی لێ بووە لە یەکیان نووسراوە بەڕێبەر و تریان نووسراوە یاریدەدەر بۆ چونکە تۆ فەنی هونەری مامەڵەکردن لە کەسەکانی تردا بەڵە پەیوەندێکی تەواوی لەگەڵ هەموو زانستەکاندا هەیە ئیدارە ئەتوانین بڵێین ژیانە. کەواتە کارگێڕی بەبێ ڕەچاوکردنی لایەنی دەروونی و فیزیکی کە جەستەیی پێوترێ لەگەڵ لایەنی سەرمایەگوزاری و بەرهەمهێنان جیا ناکرێنەوە، گەر جیای کەیتەوە پەرت ئەبێ. بە دڵنیاییەوە. با لێرەوە بچینە سەر باسێکی زۆر گرنگ ئەویش باشە. ناو قوتابخانەکانی ئێمە. ئێمە ئەگەر بە گشتی قسە بکەین جارێ ئەڵبەتە داوای لێبوردن لە بینەرانی بەڕێز و گوێگرانی ڕادیۆ و تەلەفیزیۆنی سلێمانی ئەکەین شتەکانمان ڕێژەیین بە هیچ شێوەیەک بە ڕەهایی لەسەر هیچ کەسێک قسە ناکەین و دروستە دەست شتێکیش خۆش. ناڵێین. مامۆستا یوسف گیان من زۆر گرنگە بەلام بۆچوونی خەڵکانی شارەزا وەکوو بەڕێزتان کە هەم وەکوو لایەنی شەهادە و بڕوانامە شارەزاییتان هەیە و هەم وەکوو ئەزموونیش من پێم خۆشە بزانین ئێمە لە ناو فێرگەکانی خۆمان، لە ناو قوتابخانەکانمانە، لە ناو خوێندنگەکانمانە چەند ڕەچاوی هەموو بارودۆخەکان بەو یەکسانیە کرد، واتە کارگێڕی بچووک نەکەینەوە لەسەر کۆمەڵێ وەرەقە لەگەڵ کۆمەڵێ بۆکس و فایلە کە لە کاتێکا ئەکرێ ئەوانەش بەشێک بن لە کارگێڕی بەڵام هەمووی بریتی نەبێ لەوە، بریتی نەبێ لە سزادان، غیابدان، مووچە بڕین مەسەلەن، دەرنەچوون، دەرەجە دانان، ها نمرە، ئەمانە هەیە وانیە بینیومانە لەناو. دەست خۆش، بەس بەر لەوەی وەڵامی پرسیارەکە دەمەوە حەزەکەم لەسەر مێژوویەکە ئەگەر بگەڕێینەوە بۆ سەردەمی نوێ، لە سەردەمی نوێدا زیاتر گرنگی بە لایەنە بەشەریەکە درا، بە لایەنە مرۆیەکە درا ئێستا لە دوای ئەوەوە، بەڵام لە سەردەمی هاوچەرخدا کە ئێستایە بۆ نموونە ئەو کۆمپیوتەر و ئەنتەرنێت بەکاردێ، ژیری دەستکرد بەکاردێ، کارگەکان، کۆمپانیاکان هەموو لە کێبڕکێدان بۆ داهێنان، بۆ گەورەترین بەرهەم کە پێشکەش بە خەڵکی بکەن. جا گەر بێینەوە سەر ئەوەی بەڵام عەفوو کە جەنابت لێرە وروژاندت. سەرمایەداریش ڕۆڵێک ئەبینێت یاویش ئەڵێ زۆرترین بەرهەم بە کەمترین تێچوون لە کەمترین ماوە بەڵێ بەڵێ کارگێڕی بەڵێ ئێستا وای لێهاتووە. بەڵێ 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 بەس ئێمە زیاتر ئیدارە کە باس ئەکەین لە کەرتی میریدا باسی ئەکەین چونکە باش. خۆی ئیدارە جیاوازە لەگەڵ کەرتی تایبەتا و لە کەرتی میریشدا دەست خۆش. جیاوازیی زۆری هەیە بۆ لە کەرتی تایبەتدا ئێستا سەرچاوە مرۆییەکان هەر بابەتێکمان هەیە لە HR. زانکۆکانیش دەخوێندرێ HR بەڵێ کە گرنگی و تایبەتمەندیی خۆی هەیە لە. تەواوی یانی ڕێکخستنی کارمەندەکانی بۆی کارگەکە بەرەو پێشەوە بڕوا لە کێبڕکێدا سەرکەوتوو بێ باشترین بەڵێ خزمەت ئێمە پێشکەش زیاتر کا باسی بە کەمترین چی ئێمە قوتابخانەکان دێینە ناو قوتابخانەکان لە بە ناو دڵنیایەوە. قوتابخانەکانیشا باسی قوتابخانە میریەکانەکەین حکومیەکان. بە دڵنیایەوە بە دڵنیایەوە مامۆستا جێبەجێ کردنی هونەری کارگێڕی لە ناو کەرتی میریدا یانی چۆن دەڵێی تا ڕادەیەک دەستمان گیراوە بۆ؟ لەبەر ئەو ڕێنما و یاسایانەی کە لە سەروو خۆمانەوە دێن ناتوانین تەجاوزی تیا بکەین ئەتوانین جێبەجێی بکەین یانی بە جدی ئا بەڵام ئەوە گەر بێنە ناو ناوەندەکانی خوێندن بەڕاستی بە پلەی یەکەم بەڕێوبەر بەرپرسە لە جێبەجێکردنی ڕێنمایی و ڕاسپاردەکانی سەروو خۆی بۆ ئەوەی دامەزراوەکەی بەرەو پێشەوە بەرێت. بەڵام ئێمە گەر لە ڕووی دامەزراوی تیۆریەوە بێ جیاکاری بێ. قسەیەکی کەمان کرد ئێستا گەر با بینە ناو ئەو background ەوە ئەخ ئەگەر حەزەکەم بکرێ لێوە سەر بێمە ناو بابەتەکەی کە جەنابت زۆر فەرمووت زۆر ئا باشە باشە بەس من مەبەستمە ئا. ڕەبتی کەینەوە بۆی کە پێشوو بەڕێزە باست کرد باشە. کاریگەریە دەروونیەکان کاریگەریە فیزیکیەکان جەستەییەکان و کاریگەریە سەرمایەگوزاریەکان گەڵ بەرهەمهێنان ڕەبتی کەین بە خوێندنگەکانمانەوە بە گشتی من باوەڕم وایە ئەگەر بۆچوونە دروست بێت ئەگەر واش نەبووە توانی بۆم چاکەیتەوە باوەڕم وایە ئێمە پێویستە لەسەر هەموو ئاستەکان باسی کارگێڕی بکەین چونکە ناکرێ کارگێڕێکمان هەبێ کەسانێکمان لەگەڵ دەست لە بەردەستا نەبن یان کەسانێکمان لەگەڵا نەبن یان ئیشمان لەگەڵا نەکەن کە سەرمایەگوزاری بکەن یان بەرهەمهێنان بکەن و لە هەمان کاتا کار لەسەر بارودۆخە دەروونی و ئەوەی کە پێوترێ سایکۆلۆجیا لە دەروونناسیا هەیە کار لەسەر ئەمانە نەکرێ و بۆ تاقە بەشەرێکە ئەوەی کە پێوتە وزە مرۆییەکە ئەگەر ئەوەش بەکارنێنی لەگەڵیا پێم وابێ پرۆسەیەکی سەرکەوتوو نابێ. بە دڵنیایەوە بە دڵنیاییەوە دەستت خۆش بێ بەس من بە باشی زانم پێناسەیەکی کلتوری کارگێڕی بکەین لە زۆر باشە. قوتابخانەکاندا یان کلتوری کارگێڕی بە شێوەیەکی گشتی یانی بریتیە لە کۆمەڵێک بەها نەریت و هەروەها ڕەفتار کە ئەمە لە دامەزراوەیەکدا هەم مامۆستاکان هەم کارمەندەکان هەموو پێکەوە پەیڕەوی دەکەن. باشە بۆ؟ بۆ ئەوەی شێوازی مامەڵەکردنیان کاریگەری هەیە لەسەر شێوازی بڕیاردانیان کاریگەری هەیە باشە لەشەر شێوازی جێبەجێکردنی کارەکانیشیان کاریگەری هەیە بۆیە دەکرێت کەلتوری کارگێڕی قوتابخانەیەک لەگەڵ قوتابخانەیەکی تر جیاواز بێ خۆشمان بەرچاومان کەوتووە ئەڵێین فڵان قوتابخانە فڵان خوێندنگا مامۆستاکانی حەز ناکەن نەقڵ بن بۆ؟ لەبەرئەوەی خاوەنی کەلچەرێک یان کەلتورێکی کارگێڕی تەندروستە. ئینجا ئەگەر بێینەوە سەر ئەو بابەتەکەی بەڕێزت، بەهاکان چین مامۆستا؟ یانی تۆ بەهاکان بنەما سەرەکیەکانن بۆ بەڕێوەبردنی کارەکان، بۆ بەڕێوەبردنی ژیان. ئێستا مەسەلەن لەوانە ئێمە هەمانە بەهای ڕاستگۆیی، بەهای شەفافیەت، متمانە، دەستپاکی، ئەمە ئەگەر لە بەڕێوەبەرەکەدا ڕەنگ بداتەوە، پاشان ڕاستەوخۆ کاریگەری دەبێت لەسەر مامۆستاکان و مامۆستاکانیش دەیگوازنەوە بۆ ناو ناوەندەکانی خوێندن، کاریگەری دەبێت لەسەر خوێندکارەکان و خوێندکارەکان دەچنەوە ماڵەوە، سەرەنجام هەموو کۆمەڵگا سوودی لێ وەردەگرێت. باشە نەریتەکانمان، مامۆستا نەریتەکان ڕاستە دووبارە دەبنەوە، بەڵام زۆر گرنگە لێرەدا بەڕێوبەر گرنگە، ئێستا ئێمە خۆمان زۆر جار بینیومانە بەڕێوبەرمان هەبووە بەڕاستی لە کاتی کۆبوونەوەکاندا هێندە باس و وەسفی و سەنای خۆی کردووە کەمتر لای داوە لە ئامانجە پەروەردەیەکە. یانی ئەم سەردەمە وا دەخوازێ تۆ پێشتر پلانی بۆ دانی، کاتێ باسی ئیدارە دەکەین یەکەم ڕەگەزی ئیدارە پلاندانانە، پێشوەختە بی خۆتی بۆ ئامادە کەی، پلاندانان چی دەڵێی، چی دەگونجێ لەگەڵەوە و ئاگاشت لە کاتەکە بێ بەڕاستی. ئینجا ڕەفتاری زۆر گرنگە مامۆستا، شێوازی مامەڵەکردنەکە کۆی بەڕێزت باسی دەکەی، ئایا بەڕێوەبەر شێوازی مامەڵەکردنی لەگەڵ کارمەندەکانی لەگەڵ مامۆستاکانی چۆنە، لەسەر بنەمای ڕێزگرتن و خۆشەویستیە، لەسەر بنەمای هاوسۆزیە، ئەگەر بەڵام ئەمانە مامۆستا. بێ مامۆستا دەرئەنجامێکی زۆر باش و کاریگەری دەبێ. ئێستا بۆ نمونە ئەگەر بەڕێوبەرێک مامۆستایەکی ڕۆژێک دوا بکەوێت ناکرێ بچێتە ناو دەرگاکە چاوەڕێ بکا بڵێ بۆ دواکەوتووە. باشە ئێستا من ئەگەر مەسەلەن چالاکیەک لەگەڵ خۆتا پێشکەش کەین ئێستا ئەگەر بە تۆ بڵێم بۆ نمونە بۆ نمونە بڵێم چی دەبینی؟ مۆبایلێک مۆبایل دەبینی ئا کەواتە ئەمە لەم بوومان دەرەکەی مامۆستا من نەمگوت چی لە دەستمایە وەنیە وتم چی ئەبینی مەسەلەن ئەم کامێرانە هەیە لە دواوە کتێبخانەکەی لە دواوە ئەجا ئەگە بیگوازینەوە ئێمە زۆرتر وەکو بەڕێوبەرەکان لەگەڵ ڕێزمدا وەک فەرمووت بە عام قسە ناکەین ئێمە بەڵام زۆربەیان لە یەک گۆشەنیگاوە سەیری کێشەکە دەکەن یانی ئێمە کەمتر گوێ بە هەستی وشەکان دەدەین ئەوەندەی گوێ بە دەنگی وشەکان دەدەین ڕەنگە باوکی نەخۆش بێ ڕەنگە قەرەباڵغی ڕێگا هەبووبێ ڕەنگە هەر شتێکی بێ لێی گەڕێ لێڵ بۆ جارێ تا دێتە خوێندنگا ڕوونی کەوە کە تۆ بانگی مامۆستاکەت کرد بە ڕێزەوە مامەڵە لەگەڵ کرد و عەفوم بکە بە ڕێزەوە مامەڵە لەگەڵ کرد و گوێت بۆ داوخوازیەکانی گرت ئەم مامۆستایە ئینتیما و خۆشەویستی بۆ قوتابخانەکە زیاتر ئەبێ ئەگەر دەستەکەشی فەوتابێ کات قەرەبوو ئەکاتەوە بۆ تۆ ئەگەر جاران هەر وانەکەی وتبێتەوە ڕۆیشتبێتەوە ئێستا دەمێنێتەوە بۆ چالاکیەکی پەروەردەیی هاوکارت دەبێ کەواتە ڕەفتارەکە کاریگەری ئەرێنی زۆر زۆر باشی دەبێت لەسەر ئەتوانین بڵێین ئەمە بە شێوەیەکی مامۆستاکانی. هەڕەمەی لە سەرەوە یە دەچێتە ناو مامۆستاکان و ئەو سیستمەی کە خوێندنگەکە یان قوتابخانەکە بە بەڕێوە لێشەوە دابەشەبێ بۆ ناو پۆلەکان بۆ بە نمونە دڵنیاییەوە بە دڵنیاییەوە. مامۆستایەکی بەرپرسیار لە پۆلەکەی خۆیا لەگەڵ قوتابیەکانیا. یەکەم شت کە بیری لێکاتەوە خاوێنی شوێنەکەیە، تەندروستی و بەدڵنیاییەوە سەلامەتی شوێنەکەیە. بەدڵنیاییەوە بەدڵنیاییەوە. ئەکرێ لە پۆلێکا سەلامەتی پارێزراو نەبێ، شوشەکەی شکابێ، مەسەلەن کارەباکەی بە پلاکەی دەرەوە بێ تەواو وانیە؟ نەبێ بە دەرەوە بێ بەڵێ ئەکرێ بەدڵنیاییەوە. مامۆستا لە شوێنێکی وا خەمی وی بێ میتۆد و مەنهەج و شتەکەی خۆی تەواو کە هەقی ئەوەی نەبێ؟ نا نا مامۆستا ئێمە گوتمان سەرەتاش لە گفتوگۆکان باسمان کرد وتمان سیستەمی کارگێڕی تەنها وانەوتنەوە نییە بەڵکو لایەنە بەها مرۆیەکان و پەروەردەیەکەشیتی. ئینجا مەرجی تەندروستی سەلامەتی لە قوتابخانەکان زۆر گرنگە بە دەرەجەی یەکەم بەڕێوبەر لێی بەرپرسیارە ئینجا دوای ڕابەری پۆلەکان و مامۆستاکان و سەرجەمیان. خۆی مامۆستا ئەگەر بەڕێوبەر ڕاستە بە ڕێساکان لە وەز لە بەڕێوبەرایەتی قەزاکەوە بۆتە بەڕێوبەر بە پێی ڕێنمایی بەڵام دەتوانێت لە ڕەفتاردا سەرکردە بێ. کە کوتت سەرکردە وشەیەک نامێنێ بە ناوی منەوە. هەمووی دەڵێ ئێمە. هەمووی بەرپرسیارەتی هەڵدەگرێ و هەمووشی کار دەکا. جا مەرجی سەلامەتی و تەندروستی بەجگە لەوانەی کە باست کرد حانوت یانی گرنگە هەندێک خواردنەوە هەیە بەڕاستی ئەم خواردنەوە گازیانە پێویست ناکە لە حانوتا بێ ئەمە دکتۆرە بەڕێزەکان هەموو جەخت لەسەرەوە دەکەنەوە کە ئەمە زیان و کاریگەری نەرێنی زۆر زۆری هەیە لەسەر جەستەی قوتابیەکانمان دەکرێت لە جیاتی ئەوە میوە بفرۆشێ یا بژاردەی ترە بێ حەسەب ژینگەی خۆیان کە لێکێدەنەوە بەڵێ. لەبەرئەوە زۆر گرنگە مەرجی سەلامەتی و تەندروستیش زۆر گرنگە لە زۆر شتی تریشدا خۆی دەبینێتەوە بەڵام ڕەنگە من ویستم ڕێک ئەوە ئا گیان. بڵێم یانی گیانت خۆش بێ کاتێک کە ئەچیتە ناو پۆلێکەوە مامۆستا مامەڵە لەگەڵ کۆمەڵێ شتا کا لە ڕووی کارگێڕیەوە بە دڵنیاییەوە. مەعریفەی مناڵمان هەیە ئەوەی کە جان پیاژێ باسیەکا بەڵێ. سەلامەتی و تەندروستیمان هەیە. بەڵێ. شێوازی بەڕێوەچوونی پۆل، بە ئەوەی کە دڵنیاییەوە. خۆمان پێڵین هونەری بەڕێوەبردنی بەڕێوەبردن پۆل، بەڵێ بەڵێ. هەموو ئەمانە کاریگەری هەیە لەسەر پرۆسەی بە فێربوونیش. دڵنیاییەوە. کەواتە کارگێڕی بڕبڕەی پشتی فێربوونە. بە دڵنیاییەوە. ئێمە ناتوانین بە بێ کارگێڕییەکی سەرکەوتوو پۆلێکی سەرکەوتوومان هەبێ یان بەڵێ. پۆلێکمان هەبێ کە خوێندن تیایا ڕاستە. شوێنێکی شیاو بێ. ئێمە زۆربەمان لە زۆربەی وڵاتانەش کە تاقیکردنەوەشیان نییە بۆ قوتابیەکانیان هەر حەزیان لە خوێندن نییە بۆ لەبەری خوێندن شێوازێکی فەرمی هەیە ینی formal وەرەگرێ فۆرمێکی هەیە ئێمە ئەبێت چی بکەین بۆ ئەوەی کە بۆ نمونە وا بکەین کارگێڕیمان بە جۆرێک نەرم بێ پێڵێن کارگێڕی نەرم لە زمانی هاوچەرخایشەوەیە پۆلێکی هاوچەرخ دروستکەین پۆلە هاوچەرخەکان چین؟ مامۆستایەکی هاوچەرخ کە یەکەمجار بارودۆخی خۆی و ئەوانی تریش لێکەیاتەوە، ئەڵبەتە وەکو بەڕێزیشت فەرمووت لە لە بەڕێوبەرەوە یەتە خوارەوە، بەڕێوبەرێکی کراوە لە بەڕێوبردنێکی نەرمە، مامەڵەیەکی نەرم لەگەڵ مامۆستاکانیەوە بە سیستمێک حساب بۆ لایەنی دەروونی و جەستەیی و بەرهەمێنان و ئەمانە بکا، بێگومان ئەمە ڕەنگدانەوەی ئەبێ لەسەر تەواوی قوتابخانەکە. بە دڵنیاییەوە. ئەو کاتە پەیوەندی بەینی قوتابیەکان چۆنی لێت ئەبێ بە قوتاب پەیوەندیکی نەرمی لەسەرخۆ کە کە ڕێژی تونگ و تیژی شەڕکردن شت شکاندن زەرەر گەیاندن مەسەلەن بێزاری کەمتر ئەبێتەوە نیە بە ئێمە دڵنیاییەوە. ناڵێین بن بڕە بێ لەبەروی کە هیچ شتێک سەد لە سەد بە ڕەهایی ڕوو نایە بێگومان واشە یانی بە ئێمە بەتەما نەبین ئەگەر زۆر زۆر نەرمیش بی حاڵەتی شاز هەر ڕوو ئەیا بە دڵنیاییەوە. وەنیە؟ زۆر ڕاستە. نا دەست خۆش مامۆستا هەتا کلتوری کارگێڕی قوتابخانەکان بەر لەوەی پێ بخەیتە ناو قوتابخانەکە هەتا سەیری تابلۆکەی کەی سەیری ئاڵاکە کەی بزانی ئایا وەکو خۆی ماوە بە جوانی و بە تازەیی سەیری شێوازی دانیشتن کەی شەی سەیری جلوبەرگی مامۆستاکان کەی قوتابیەکان کەی شێوازی دانیشتنیان ئەمە هەموو بەشێکە لە کلتوری کارگێڕی کە کاریگەری ئەرێنی هەبووە بەڕێوبەرەکە کردبێتی یا مامۆستاکان کردبێتی جا ئێمە زۆر جار بیریشمان نەچێ تەنها بەڕێوبەر ڕاستە بەڕێوەبەر بە پلەی یەکەم بەرپرسیارە، بەڵام دەکرێت مامۆستایەکیش ببێتە کاریزما، ببێتە سەرکردە، کاریگەری خۆی هەبێت لەسەر وەکو فەرمووت بچێتە پۆلەوە کاریگەری هەبێ لەسەر پاک و خاوێنی، لەسەر شێوازی مامەڵە کردن، لەسەر شێوازی چۆنێتی هانیان بدات چۆن سەعی بکەن، چۆن تێبکۆشن، چۆن بەرپرسیارێتی هەڵبگرن. جا وەک جەنابیشت باست کرد ئەوەی ژان پیاژێ ئەڵێ بەڕاستی ئێمەی مامۆستا پێویستە ئێمە خۆمان بگونجێین لەگەڵ قوتابخانەکان، یانی وا نەبینین ئێمە شەهادەی بەرزمان هەیە و ئێمە تەمەنی زۆرمان هەیە و هەرچۆنێ بێ ئێمە تەسەروفات کەین دەبێ شارەزاییمان بەشێک لە دەروونناسیش هەبێ بەڕاستی بۆ ئەوەی بزانین چۆن مامەڵە لەگەڵ ئەو مناڵە دەکەین چونکە زۆر گرنگە قوتابی لە پۆلدا نەشکێندرێتەوە زۆر گرنگە قوتابی بە ناوی خۆی بانگ کرێ زۆر گرنگە مامۆستا جیاوازی نەکا لە نێوان قوتابیەکاندا جیاوازی بکا بە مەرجێک دادپەروەر بێ نەک یەکسان بێ چونکە بۆ نمونە ڕەنگە خوێندکارێک بارودۆخی ئابوری تەواو نەبێ ڕەنگە لە ماڵەوە گرفتی خێزانی هەبێ یان گرفتی دارایی هەبێ ئەبێ بە جۆرێکی تر سەیری بکرێ مامۆستا ڕەزام یەک شتی خۆش هاو بە مێشکمانە لەم بەڵێ. قسەکانی تۆ هەر بۆ ئەڵێ با قسەی خۆش بمێنێ بە دڵنیاییەوە. تۆ بۆش ناسرای هەموو قسە خۆشیشی لەو مەجالە بە بەڵام من ڕێزم ئەمەوێ سپاست شتێک دەکەم. ئەمەوێ شتێکی بۆ ئیزافە بکەین بەڵێ. بۆچی کارگێڕی بە گیرفان تێئەگەین ئەی وازن گیرفانێکی گەورەیە ئەگە پارەی پێ بوو خەرجیەکا ئەگە پارەشی پێ نەبوو ئیتر هیچی پێ ناکرێت تۆڵێ کاکە گۆڕانکاری دروست نابێ سیستمەکە پێش ناکەوێت لەبەری کەم پارەمان پێ نییە. مامۆستا خۆی گەر بمانەوێ یانی تۆ هەندێک شتێ بەڕاستی بە پارە دەکرێ. یانی بودجەی مەکتەبەکانی قوتابخانەکان ناوەندەکانی خوێندن سنووردارە زۆریش سنووردارە ڕەنگە بەڕێوبەرە بەڕێزەکان دەستیان گیرابێ لەوە من ئاگادارم زۆر جار لەسەر گیرفانی خۆیان خەرجی ئەکەن یا ڕێکخراوێک لە دەرەوە هاوکاریان دەکا بەڕاستی ئەمە ئەرکی حکوومەتە پێداچوونەوە بکا ان شاء اللە لە ئایندەدا ئەم کێشەیەش چارەسەر بکا بەڵام دەوری هەیە بەڵام ناکرێ ئێمە بڵێین ئەگەر ئەمانە نەبوون لە جێی خۆمان دادەنیشین هیچ کارێک ناکەین. قسەکەی منیش هەر ئەمە یانی بۆچی کارگێڕی یەکسانە بە گیرفانێکی گەورە؟ نابێ یەکسان بێ نابێ یەکسان بێ چونکە نابێ بەڵام خۆ زۆر جار ئێمە وتمان هەموو شتەکان شەرت نیە بە پارە هەموو بکرێ کەس هەندێ ئەتوانێ شتێ بە هێزی گیرفانی کار پێ بێ دەکرێ پاری تێ بکا و پاری لێ دەربێ وانیە بە هەموو کەس دڵنیایەوە شتێکی ئەمە ئاسانێ ئاسانە بەڵێ. بەڵام چۆن دابەشی ئەکا و چۆن پلان وەکو بەڕێزت فەرمووت یەکەم هەنگاوی کارگێڕی پلاندانانە بەڵێ بەڵێ بەڵێ. پلانێکی سەرکەوتوو ئەتوانێ پارەت بۆ بێنێ. بە دڵنیاییەوە. پلانێکی سەرکەوتوو ئەتوانێ پەروەردەیەکی هاوچەرخە بۆ دروست کا. پلانێکی سەرکەوتوو ئەتوانێ پۆلت بۆ خۆش کا. پلانێکی سەرکەوتوو قوتابخانەیەک خۆشەکا، ژینگەیەکی تەندروست بڵاوەکاتەوە بەڵێ. کە هەموومان تیا ئاسوودە بین، هەم قوتابیەکان، هەم مامۆساکان، هەم سیستمی کارگێڕیش. کە ئەمە گەر سەیری بکەین زۆربەی سیستمە کارگێڕەکانی دنیا کە بێزارەبن لە چی بێزارن؟ بیزەبت ڕێک لەوە بێزارن کە موماتەڵە هەیە بە شت، گەندەڵی خۆی چۆن دروست ئەبێ کاتێک کە پلان نامێنێ کە شتەکان بە هەڕەمەکی و نامەنهەجیەت وەرەگرن مامۆستاش کەسێکی ئەکادیمیە بەڕێوبەر کەسێکی ئەکادیمیە قوتابی و خوێندکار لە قوتابخانەکانە ئەبێ بە ئەکادیمی گەورە بکرێن پەروەردە بکرێن بە دڵنیاییەوە ئێمە هەستەکەم لەم تایمە خەریکە دەرئەچین هەموو شتەکانی کارگێڕی لە غیابات سزادان پارە، گیرفان، ها ئاوا بچوکی ئەکەینەوە سەیری هەموو قوتابخانەکان بکەین باگراوندی بەڕێوبەرەکان کۆمەڵێ بۆکسە هاتوو ڕۆیشتوو سەرە موچە نازانم ئەم شتانە غیابات کتێبخانی تیا نییە کتێبخانی تیا نییە یانی بە تەنیا کارگێڕەکانمان ئیشیان بەس کتابی ڕۆیشتوو هاتوو ناکەن ئەبێ کتێبخانەیان هەبێ ڕاست مامۆسایەکی بڵێن زانست پێویستی بە سەرچاوە پێویستە سەرچاوی لەبەردا بە تەنیا کتێبیش نا گۆڤاری زانستی هەبێ، سایتی ئەلکترۆنی هەبێ، مەسەلەن ئەمانە لە دنیای تەکنەلۆجیا و هاوچەرخە، ئێستا زانین خەڵکەکانی ئێمە بەرەو دنیایەکی کراوەتر ڕۆیشتوون. بەدڵنیاییەوە. ئەو مناڵەی کە ئێستا ئێمە دەرسی پێڵێین، ئەو مناڵە نییە لە حەفتاکان و هەشتاکانا دەرسی خوێندووە بەدڵنیاییەوە. و هەم داواکارییەکەی گۆڕا، هەم پێویستییەکانیشی گۆڕا، وەنییە؟ زۆر ڕاستە. بەڵێ بەڵێ ئەوە یانی کەلێنێک دروست بووە لە نێوان ئێمە و ئەوان، چونکە سەردەمەکە وا دەخوازێ، سەردەمی گۆڕانکارییە. ئێستا مەسەلەن سەر ئێستا یەکێ لە تایبەتمەندیە جوانەکانی پێشکەوتنی ژیان ئەوەیە ژیری دەستکرد پەیدا بووە ئەم ژیری دەستکردە کاریگەری ئەرێنی و نەرێنیشی هەیە لەسەرمان بەڵام زیاتر کاریگەریە ئەرێنیەکەی هەیە جا خۆت فەرمووت ڕاستە بوونی کتێبخانە لە خوێندنگاکان گرنگە بەڵام ئەگەر نەشبێ وەکو پارەکە وتمان نەشبێ دەتوانی هەر لە ماڵەوە بە ئەنتەرنێت چونکە ئێمە ڕۆژانە زۆربەی کات لە سەر مۆبایلەکانمانین ڕەنگە کاتێکی بە فیڕۆش دێین و هیچ بەرهەمێکیش بەرهەم نەیەنین بەڵام تۆ دەکرێ لە ڕێگای مۆبایلەکەتەوە بەڕاستی هەرچیەکت بوێ پێی بگەی بەتایبەتی ئێستا ژیری دەستکرد هەیە ئەگەر مامۆستایانی بەڕێز شارەزا بن هەموو شتێکت بۆ ئامادە ئەکا بەڵێ مامۆستاکە ڕەنگە کەسەکە فێری تەمەڵی بکا ئەگەر منیش بەکاری بێنم بەڵام ئەگەر من بەکارم هێنا بۆ خۆم جارە تێی گەیشتم ئینجا دوایە دڵنیا بووم لە دروستی ڕاستی مەسدەرەکەی ئەتوانم تەعمیمی بکەم بۆی خەڵکێکیش تر ئیسفادەی لێ بکەن. مامۆستا تۆ لێرەوە بابەتێکی ترت کردەوە بچین بۆ تەوەری سێهەممان کە بەڵێ. بەڕاستی بەستنەوەی قوتابخانەکانە بە ژینگەی دەرەوە و خێزانەکان. بەڵێ. ئێمە با مامۆستایەکی لێهاتووشمان هەبێ، با قوتابخانەیەکمان هەبێ کارگێڕەکەشی زۆر سەرکەوتوو بێ. چەند کاتژمێرێکی کەم مناڵەکان لەناو مەکتەبان. خۆت ئەزانی چوار سەعاتە. بەڵێ. وەنیە لای ئێمە زۆرترین دەوام چوار سەعاتە. بەڵێ. ئێ مامۆستایەک لە ڕۆژێکا و پەڕی سەعاتێکی ئەم مناڵانی بەرەکەوێ، ئەم قوتابیانی دروستە. بەرەکەوێ. دروستە. وەنیە؟ بەڵێ. تۆ با بڵێین چوار سەعاتەکەشی بەرەکەوێ. 20 سەعاتی ئەمێنێتەوە، 20 کاتژمێری ئەمێنێتەوە لە کۆڵانە، لەناو خێزانایە، لەناو کەسوکارێتی، لەناو هاوڕێکانیایەتی. ئەم 20 کاتژمێرە بڵێیت و نەڵێی کاریگەری زۆرترە لە ڕووی کارگێڕییەوە. بە دڵنیاییەوە. بە تایبەتی لە لە کۆمەڵگاکانی ڕۆژهەڵات بە گشتی و لە لای خۆمان بە تایبەتی خێزانەکان لەوانەیە بارودۆخیان بە جۆرێک بێ ئەو ئیمکانیەتەیان نەبێ کابرا بە ڕۆژیش و شەویش خەریکی مناڵەکەی بێ. ڕاستە. وەکوو کەسێک کە فەرمانبەرە یان لە یان دەزگایەکا خەمی ئیش ئەکا. کەسابەتێکە بە دڵنیاییەوە یان لە ماڵەوە نییە ڕاستە. مەبەستم ئەوەیە یانی ئێمە چۆن ببەستینەوە ئەم ئەخ ژینگەیە؟ مامۆستا بۆیە من وتم ئێمە بەداخەوە لە خوێندنگاکاندا لایەنی پەروەردەیمان بە جۆرێک لە جۆرەکان، بە عام قسە ناکەین، فەرامۆش کردووە. مامۆستا هەموو خەمی ئەوەیەتی خێرا کاتەکەی فریای تەواوکردنی وانەکە بکەوێ. باشە وانەیەک ئەگەر هەڵسوکەوت و مامەڵەیەکی جوانی لەگەڵ نەبێ بە کەڵکی چی دێت؟ وانەیەک ئەگەر نەبێتە فاکتەرێک بۆ چارەسەرکردنی ژیانی ڕۆژانە پێم وابێ سوودێکی نییە. وانەیەک ئەگەر نەبەستێتەوە بە ژیانی ڕۆژانەوە پێم وابێ سوودێکی نییە. بۆ نموونە هەر ئەو مامۆستایەی کە دەچێتە پۆلەوە هەر لە جل و بەرگەکەیەوە هەر لە شێوازی قسەکردنەکەیەوە بە بێدەنگی دەدوێت بۆ تەلەبەکان. خوێندکارەکە حەزەکات لاسای بکاتەوە. باشە لە جل و بەرگیا بۆ نمونە یا مەسەلەن زۆر جار تۆ لە چالاکیەکانی خوێندنگا یانی وەرزی بەهار دێ کاتێک بۆ سەوزکردنی ژینگە بۆ نمونە هەڵسن کۆمەڵە نەمام دێنن. خوێندکارەکان بێ سەرقاڵ بن لەگەڵی و ئەم نەمامانە بنێژن جا دوای سوودی ئەم نەمامانە و گەورەبوونی بۆ خوێندکارەکان ڕوون بکرێتەوە بۆی ئەم خوێندکارە بڕواتە ماڵەوەش کە لەبەر دمی ماڵەکەی سەوزایی نەبوو سەوزایەکە گەشە پێ بدا لەوێ بۆ نمونە یان لە ماڵ لە مەکتەب فێری پاک و خاوێنیان کەین ئێستا یەکێ لە گرفتەکانی لە دوای خانەنشین بوونەوە پەیدا بووە ئەوەیە کارگوزار زۆربەی زۆری بەرەکەوێ ئێستا یەکێ لە کێشەکانی بەڕێوەبەرەکان و ناوەندەکانی خوێندن ئەوەی کە کارگوزار نامێنێ بەڵام دەکرێ بیر لە بژاردەیەکی تر بکرێت و تا حکومەت ئەم چارەسەری ئەم کێشەیە دەکا بۆ نمونە ئێمە لە هەم پۆلێکدا ڕابەرمان هەیە مامۆستای بەڕێز ئەم ڕابەرە دەتوانێ نەخشەیەک دانێ بڵێ لە ئەمڕۆ سەرەی ئەم سێ خوێندکارەی پاکی بکاتەوە ڕێگا لە کاتەکەش نەگرێ ڕاستە ڕەنگە خوێندکار بڵێ پرسیار بکەن مامۆستایانی بەڕێز یان بینەران بڵێ خوێندکارمان هەیە تەمەنی کەمە ناتوانێ کورسیەکە هەڵگرێ خۆ توانێ پاشماوەی ئەو کەلوپەلانەی کە بەکارهێناوە کۆی بکاتەوە ئەمە تۆ فێری پاک و خاوێنیت کرد لە ماڵەوەش مامۆستا پاک و هەستی خاوێن دەبێ لە بەرپرسیارێتی. گەڕەکیش پاک و خاوێن دەبێ بەڵێ بگرە کاریگەری باشتریش دەبێ لەسەریان ئێستا زۆر جار ئێمە مناڵەکانمان کە دێنەوە دەڵێ فڵان مامۆستا قسەی زۆر خۆشە من حەزەکەم وەک لاسایی بکەمەوە وەک جل و بەر لەبەر کەم هەتا من بۆ خۆم معجبی مامۆستا بووم ئێستاشی لەگەڵ بێ معجلی ڕەفتارەکانیم حەزەکەم وەکو ئەو قسە بکەم وەکو زمانی جەستە بەکار بێنم بۆ نمونە کەواتە نواندنی بەرجەستەکردنی کار و چالاکییەکانی مامۆستا، ڕەفتارەکانی، مامەڵەکانی، بەهاکانی، قسەکانی، حەمووی کە لە زاری دێت دەر گرنگی خۆی هەیە بۆ خوێندکارەکە. خوێندکار زۆر بە توانایە هەموو شتەکان وەردەگرێ. لەبەرئەوە زۆر گرنگە ئێمە بتوانین تاکێکی بەرپرسیار، دڵسۆز، خاوەن ویژدان مامۆستا پەروەردە بکەین بۆ کەواتە ئەوەی سوودی کاریگەریە هەبێ بۆ داهاتوومان. کەلتوریەکانی کارگێڕی لە ناو قوتابخانەکانا ئەتوانین بیگەڕینەوە بۆی کە کە پەیوەندی دروست ئەکا لە بەینی بەڵێ ژینگەی بەڵێ دەرەوە و ناوەی بەڵێ بەڵێ قوتابخانە. هەتا کاریگەریەکانی مامۆستا کاریگەری ئەگەر بەڕێوەبەر خاوەن مامەڵەیەکی جوان بێت لەگەڵ مامۆستاکانی بڕوا بکە مامۆستاکە بە دڵخۆشی کارەکانی جێبەجێ دەکا بە دڵخۆشی وانەکە دەڵێتەوە ئێ لەم لاشەوە قوتابیەکان هەست بە ئاسوودەی و ئارامی دەکەن ئێمە وا بیر نەچێ ئەبێ هەست بە ئاسوودەی ئارامی بکەین بۆی بتوانن زۆرترین زانیاری وەربگرن مامۆستا کە زۆرترین زانیاریان وەرگرت زانیاریەکان لە یادگەی درێژخایەنیاندا دەمێنێتەوە و ئەتوانن بۆ ژیانی ڕۆژانەیان بەکاری بێنن جگە لەمانەش یانی هەر بەڕێوبەری بەڕێز دەتوانێ ژینگەیەک بڕەخسێنێ بۆ ئەوەی کە بتوانێ مەسەلەن بۆ نمونە مامۆستاکان هاندە بۆ خولی ڕاهێنان بکەن بەشداری لە سیمینارەکان بکەن بۆی خۆیان بەهێز بکەن بەرچاوڕوونیان هەبێ.